حذیفە ڕەزای خوای گەورەی لێبێ صاحبی سڕی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ، كان الناس يسألون رسول الله عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن يدركني، خەڵکی دەهات پرسیاری خێریان لە پێغەمبەر دەکرد ئەرێ چ شتێک خێرە بیکەین، بەڵام دەفەرمێ من پرسیاری شەڕم کرد چ شتێک شەڕە بۆی خۆمانی لێ بەدوور بگرین نەکا توشمان بێ و بەخۆمان نەزانین، کەواتە هەردوو لای پێویستە. ئەها چۆن ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر، دەبێ بزانی چ شتێک مەعروفە تا بیکەی و بشزانی چ شتێک مونکەرە تا خۆتی لێ بەدوور خەی. بەڵێ. و لەم حەدیثەدا بزانین پرسیاری چی کردووە حودەیفە دەفەرمێ قلت یا رسول الله إنا كنا في جاهلیة وشر، ئەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئێمە لە ڕابردوودا پێش هاتنی ئیسلام پێش دابەزینی قورئان ئێمە لە جاهیلیەت و نەفامی و شەڕدا بووین، لە کوفردا بووین، لە شیرکدا بووین، لە بتپەرستی بووین، لە قەتل و خوێنڕێژی بووین، لە زوڵم و ستەم بووین، لە فەسادی و فاحیشە بووین، هەموو شتێکمان تێدا بوو. بەڵام، فجاءنا اللە بهذا الخیر، خوای گەورە ئەو خێرەی بۆ ئێمە هێنا. خێرێکی بۆ ئێمە هێنا کە فێری دینداری کردین، خوای خۆمانی پێ ناساندین و فێری ئەوەی کردین کە چۆن پارێزگاری لە نەفسی مرۆڤ دەکرێت. ئێستا دیماءمان مەعسومە، خوێنڕێژی لەناوماندا نەما، فێری ئەوە کراین چۆن ئەعراض و عرض و کەرامەت و ناموسی یەکتر بپارێزین، لە فەواحیش دوور کەوینەوە، عەدل و دادپەروەر بین، ماڵ و سامانی یەکتر نەهب نەکەین و نەیخۆین، دەستپاک و ئەمین بین و قسە باش و کردەوە جوان و چاک بین، ئەمانەی هەموو فێرکردین، ئەو خێرەمان بۆ هات لە ڕێگای ئیسلامەوە، بەڵام، فهل بعد هذا الخیر من شر؟ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو خێرە خۆشەی ئێستا ئێمە تێیداین دوای ئەوە دیسان شەڕ دێتەوە؟ قال نعم، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی بەڵێ. ئەم شەڕە بریتی بوو لە چی براکانم؟ هەندێ لە زانایان دەفەرموون ما وقع من الفتن من بعد قتل عثمان رضی اللە عنه، یانی ئەو شەڕەی کە ڕوویدا دوای کوشتنی کێ، شەهیدکردنی کێ؟ عوثمان ڕەزای خوای پەروەردگاری لێ بێ. یانی فعلا شەڕ بە مانای قیتال، یەکترکوژی، ڕق لە یەکتر بوونەوە، دووبەرەکی کەوتەوە ناو موسڵمانان. کاتێ کە عوثمان شەهید کرا، ئەوە بوو جەنگ ڕوویدا لە بەینی عەلی و معاویە ڕەزای خوای گەورەیان لێ بێ و خوێنڕێژیەک کرا. ئەمە شەڕەکەیە دەفەرموون. قلت وهل بعد ذلک الشر من خیر، ئەی دوای ئەو شەڕە هیچ خێری تر دێتەوە دیسان؟ فەرمووی بەڵێ. قال نعم، ئەی خێرەکە چییە؟ ئەوەتا زانایان دەفەرموون ئەها دوای کوشتار و خوێنڕێژیەکی زۆر حەسەن ڕەزای خوای گەورەی لێ بێ تەنازولی کرد بۆ معاویە و موسوڵمانان بوونەوە یەک دەست و یەک پارچە و یەک کۆمەڵ، تەفرەقە نەما. قال وفیه دخن، بەڵام چی تێدایە؟ دەخەنی تێدایە. دەخەن یەعنی کەدەڕ، لێڵی، وەکو دوکەڵ، لێڵی، یەعنی خێرێکی خاڵس نییە، خێرێکی 100% نییە، خێرە الحمدللە دەتوانین بڵێین لە سەتا نەوەتی خێرە، بەڵام خڵتەیەکی تێدا ماوە، لێڵیەکی تێدا دەمێنێ، قلوب القوم لا تصفو لبعضها البعض، دڵەکان وەکو جاران سافی نایەتەوە بەرامبەر یەکتر. وەکو یەکتری لێ نایەتەوە. بەڵێ. قلت وما دخن، باشە ئەو دەخەنە چییە؟ قال قوم يهدون بغير هدي تعرف منهم وتنكر، دوای ئەوە کەسانێک دێن، دیقەت دەنێ کاتێک کە حەسەن تەنازولی کرد خێر هات، ئەوجا معاویە هات، دوای معاویە کێ هات؟ یەزید هات. يهدون بغير هدي تعرف منهم وتنكر، لە سەردەمی یەزیددا فتوحاتی زۆر کرا، فتوحاتی ئیسلامی کرا، کاری خێری زۆر کرا، بەڵام وتونکر، شتی مونکەریش کرا، کە چی بوو؟ شەهید بوونی کێ؟ حوسەین ڕەزای خوای گەورەی لێ بێ، نەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، یانی کاری غەڵەت زۆر کرا، زوڵم کرا، تعرف منهم وتنکر. قلت، و غەیری ئەوەش زانایان دەفەرموون کێی تریش دەگرێتەوە، قوم یهدون بغیر هدی، یانی بغیر طریقتی و غیر سنتی، کەسانێکن کە بە غەیری سوننەت و طریقەت و ڕێبازی من خەڵک بەڕێوە دەبەن و لەسەری دەڕۆن. شتی چاکیان هەیە بڵێی نیانە، نابێ ئینسان ناکر الجمیل بێ، دەبێ مونصف بین، بەڵام وتونکر شتی خراپیشیان هەیە. و دوای ئەوە قال فهل بعد ذلك الخیر من شر، یعنی تا ئێستاش هەر باشە وەزعەکە، ئەی دوای ئەو خێرە شەڕی تر هەیە؟ قال نعم، بەڵێ لەوەش خراپتر دێ. ئێستا قەزیەکە لەوە ناوەستێ کەسانێک بیدعە بکەن و. چاکیان هەیە و خراپیشی تێکەڵ کەن، نا لەوە ناوەستێ، قەومێک کەسانێکی تر دێن دعاة علی ابواب جهنم، بانگخوازانێک پەیدا دەبن لەسەر لێواری دۆزەخن، لەسەر لێواری دۆزەخ یەعنی چی؟ من اجابهم الیها قذفوه فیها، هەر کەسێ وەڵامی دەعوەکەیان بداتەوە فڕێی دەدەنە ناو ئاگری جەهەنەمەوە. کەواتە دعاة علی ابواب جهنم، زۆر سەیرە برام بانگخواز بی بەڵام بۆ جەهەنەم، بانگخواز بی خەڵک بۆ جەهەنەم بەری. خۆی لە ئەسڵدا کابرای بانگخواز ناڵێ من خەڵک بۆ جەهەنەم بانگ دەکەم، دەڵێ بۆ لای خوا بانگی دەکەم. بەڵام بەس وەڵامی بدەیتەوە شوێنی تۆ جەهەنەمە. ئیبن حەجەر عەسقەلانی ڕەحمەتی خوای گەورەی لێ بێ لە شەرحی ئەو حەدیثە فەرمێ دەڵێ هم من قام في طلب الملك من الخوارج وغيرهم من قام في طلب الملك من الخوارج وغيرهم کێن ئەوانە؟ ئەوانەی کە مەنسەبیان دەویست، ڕیاسەتیان دەویست، موڵکیان دەویست، خەوارج و غەیری خەوارج. کەواتە داعیە خەڵک بانگ دەکا بۆ لای خوا بە حساب، بەڵام وەڵامی بدەیتەوە بۆ جەهەنەم دەتنێرێ، بەرەو جەهەنەم دەچیت. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چ بڕیارێکی لەبارەی خەوارج دا؟ کلاب اهل النار، کلاب اهل النار، کەواتە فعلا بۆ جەهەنەمن. باشە بۆ زیناکار بوون؟ یەعنی فاحیشە چی بوون چی بوون ئەوانە مەشروب خۆر بوون نا قوم پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمووی يحقر احدكم صلاته عند صلاتهم وعمله عند عملهم یعنی نوێژی خۆت لەبەرچاو دەکەوت کە نوێژی ئەوان دەبینی و عملی خۆت لەبەرچاو دەکەوت کە عملی ئەوان دەبینی و لە جەنگیشدا ئەوەندە ئازا بوون کە شمشێرێکیان بەرکەوتبا زیاتر دەهاتنە پێشەوە دەیوت وعجلت الیک ربی لترضی بۆی زوو بگەمە خوا. ئەها ئەمڕۆش دەڵێن چی؟ خۆی دەتەقێنێتەوە وەڵا بۆی نیوەڕۆ لەگەڵ پێغەمبەر صلی اللە علیە و سلم نان بخۆم. یا کە دوانیوەڕۆ بێ دەڵێ بۆی ان شاء اللە ئێوارە لەگەڵ پێغەمبەر صلی اللە علیە و سلم نان دەخۆین. وعجلت الیک ربی لترضی سبحان اللە. ئەوانەن بەڵام فەرمووی دعاة علی ابواب جهنم. هەر کەسێ وەڵامیان داتەوە بەرەو جەهەنەم دەینێرن. بۆچی بەرەو جەهەنەم دەینێرن؟ چونکە حەقیقەتەن ئیشەکەیان چییە؟ ئیشەکەیان بریتییە لە کوشتاری خەڵک، بە کافردانانی خەڵک، سەر لێ شێواندنی خەڵک و تەفرەقەی نێوان موسڵمانان. بۆیە فەرمووی چی؟ ئیبن حەجەر فەرمووی من قام فی طلب الملک. بۆیە هەرچی ئەحزابی ئیسلامی هەیە هەمووی قام فی طلب الملک هەمووی چی دەوێ؟ حکومەت تۆ لاچۆ دابەزن ئێمە دێین ئێمە دێین شوێنی ئێوە. جا هەندێ جار بە عونف بە کوشتار دەیانەوێ ئەو کە ئەو ئەو مولکە دەست بخەن هەندێ جار بە چی؟ بە ئینتخابات و بە سلمی کە ئەوەش هەر نەتیجەیەکی باشی نابێ دەرەنجام. من قام فی طلب الملک بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ما جاء لطلب الملک ئایا لە مەککە مولکیان دا بە پێغەمبەر صلی اللە علیە و سلم یان نایان دا پێی؟ ان كنت تريد به ملکا جمعنا لک اموالا حتی تکون اغنی اغنیائنا کە ماڵت دەوێ کوڕە ئەی محمد ئەوەندەت پارە بۆ کۆ دەکەین و لە هەموومان دەوڵەمەندتر بی وان كنت تريد به شرفا سودناک علینا ئەی ئەگەر سیادە و دەسەڵاتت دەوێ دەتکەینە سەیدی خۆمان گەورەی خۆمان حتی لا نقطع امرا دونک یەکسەر ڕەئیس وزەرا دەبێ تۆ دەبیت. ڕەئیسی جمهوریەت تۆ دەبی، ڕەئیسی نازانم چی تۆ دەبی، ئەگەر ئەوەت دەوێ. نەیویست. پێغەمبەر صلی بۆ تەڵەبی مولک نەهاتبوو. بۆ اخراج الناس من الظلمات الی النور هاتبوو. کەواتە دعاة علی ابواب جهنم یعنی امیر المؤمنین فی الحدیث لە شەرحی حەدیثدا کە ئیبن حەجەر لا هجرة بعد الفتح دەفەرمێ چی ابن حجر؟ دەفەرمێ، من قام فی طلب الملک من الخوارج وغیرهم باشە من الخوارج وغیرهم کەواتە ئەوانەن خوارج و غەیری خوارج ومن علی شاکلتهم ئەوانن دعاة علی ابواب جهنم بەڵام براینە کارەساتە بە مانای کەلیمە کارەساتە چ شتێک؟ انقلبت الموازین ئەوەی کە دعات علی ابواب جهنم ئەمڕۆ بە بانگخوازی ئازا و بوێر و دڵسۆز خەڵک وا دەیناسێت خەڵک وا دەزانن ئا ئەوانە دعات علی ابواب جهنم ئەوانە ئەمانە دیندارن ئەمانە بانگخوازن ئەمانە بوێرن برام واللە دعات علی ابواب جهنم خەڵک بۆ ئاگری جەهەنەم بانگ دەکات بە خۆشت نازانیت خەڵک بەرەو فیتنە و ئاژاوە دەبەن. نەهاتوون دین فێری خەڵک کەن. فێری خەڵک دەکەن وەرە فێرت کەم چۆن باوکت سەر دەبڕی و دایکت سەر دەبڕی. ئەوە کافرە ئەوە مەلعونە. کوشتنی ئەوە تەواو ئەوە تۆ لەسەر میللەتی حەنیفیەی ئیبڕاهیمی. انا للە و انا الیه راجعون ئەی کەسێک لەسەر سوننەت بڕوا دوور بێ لەو فیتنەیە بابە ئەمانە متخاذلن ئەمانە دین فرۆشن یەعنی خەڵکانێک هەیە حاشا ئەوەندە ناحاڵی و ناتێگەیشتووە ئەگەر تۆ پاڵی پێوە نەی بۆ ناو ئاگر وا دەزانێت تۆ پیاوێکی زۆر باشی بەس کە دەستی بگری نەهێڵی بکەوێتە ناو ئاگر ئاوڕ دەداتەوە و جنێوت پێ دەڵێ و قسەت پێ دەڵێ. وەڵڵاهی ئاوایە ڕێک ئەمڕۆ. قلت یا رسول اللە صفهم لنا قال هم من جلدتنا ویتکلمون بألسنتنا وتم ئەی پێغەمبەری خوا صلی بۆمان وەسف کە کێن ئەوانە؟ بانگخوازیشە بە ناوی دینەوە و هەر کەسێ وەڵامیان داتەوە خەڵک بۆ جەهەنەم دەبەن. فەرمووی لە خۆمانن و بە زمانی خۆمان قسە دەکەن. یانی بە ناوی دینەوە قسە دەکا. موسڵمانە و نەبێ موسڵمان نەبێ وازی لە ئیسلام هێنابێ. جا هەندێک کەس دەڵێ چی؟ نا کاکە مە مەبەستی موسڵمان نییە مەبەستی غەیرە موسڵمانە ئەم دوعاتانە. نەخێر مەبەستی لە موسڵمانانە کەسانێکن کە وەکو ابن حەجەر فەرمووی دەعوەی خەڵک دەکەن بۆ بیدعە و ضەلالەت وەکو خەواریج و غەیری خەواریج. قلت فما تأمرنی ان ادرکنی ذلک باشە من کە گەیشتمە ڕۆژێکی ئاوا دوعات و بانگخوازی زۆر هەن لەسەر مینبەر و لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە مەجالیسەکان و لێرە و لەوێ خەڵک بانگ دەکەن بۆ فکری خەواریج خەڵک بانگ دەکەن بۆ ئەو توندوتیژیە بۆ ئەو تەکفیریە چی بکەم من ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمە پرسیاری هەموو گەنجێکە ئەرێ من لەگەڵ کێ بم؟ ئەرێ من گوێ بۆ کام مامۆستا بگرم؟ ئەرێ من سەرم لێ شێواوە نازانم مامۆستا فڵان ڕاستە کە بەڕاستی وتارەکانی عیزەتی ئیسلامی تێدا دەبینم کە ئەم حکوومەت و ئەم وڵاتە و ئەم موسڵمانانە بە کافر دەزانێت ئەمە دەبێ ڕاست بێت یا ئەوانەی تر کە هەر بۆمان باسی تەوحید و سوننەت و قورئان و حەدیس دەکەن نازانین سەرمان لێ شێوا. گوێ لە جوابەکە بگرە ئەی گەنجی موسڵمان، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، تلزم جماعە المسلمین و امامهم، تۆ لەگەڵ جەماعەتی موسڵمانان سەوادی ئەعظەمی موسڵمانان دەبیت، و امامهم، ابن حجر دەفەرمێ، وان جار، لە چەند ریوایەتێکی تری ئەم حەدیسەی هێناوە، سەرکردەی موسڵمانان ئەگەر جەوریشی هەبێت، ئەگەر فسقیشی هەبێ، فەرمووی، ولو ضرب ظهرک و اخذ مالک، ئەگەر ماڵیشت بخوا، ئەگەر زوڵمیشت لێ بکا، لەگەڵ عامی موسڵمانان بمێنەوە ئەوەت خێرە. یانی ئەمڕۆ بۆ نموونە لە سعودیە، لە ئیمارات، لە قەتەڕ، لە کوەیت، لە ئوردون، لە کوردستان مەسەلەن، لە تورکیا، لە هەر وڵاتێک لە وڵاتی موسڵمانان، لە میسر، ئایا ئێمە لەگەڵ موسڵمانانی وڵاتەکەمان و لەگەڵ سەرکردەی وڵاتەکە بین لە حەقدا بەس نەک لە باتڵ، لە باتڵ لەگەڵ کەس نین، ئاوا بین باشترە یا لەگەڵ ئەو کەسانە بین کە فکر داعشن، دەڵێ تۆ دەبێ هەرچی حکوومەتی موسڵمانانە بە کافری بزانی و هەرچی موسڵمانانیش کە بە کافریان نازانێ بە کافریان بزانی. ئەرێ کامی تەواوە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمووی تلزم جماعە المسلمین و امامهم. نەیفەرموو بکەوە شوێن دوعات علی ابواب جهنم. نەیفەرموو بکەونە شوێن دوعاتی خەوارج. فەرمووی تلزم جماعە المسلمین و امامهم. تەواو. ئینجا حەدیسەکانی تری هێناون ابن حجر کە باسی ئەوە دەکا هەرچەندە جەوریش هەبێ هەرچەندە ماڵ خواردنیش هەبێ ئەوەیان شەڕەکەی کەمترە ناڵێین چاکە بەس شەڕی کەمترە شەڕی کەمترە ئەی کە وا نەکەیت لەگەڵ جەماعەتی موسڵمانانی وڵاتەکەت نەمێنیتەوە چەک هەڵگری دژیان وەزعت وەکو چی لێدێ وەکو سوریای لێدێ کاکە چ حاڵێکیان هەیە؟ سوری چیان بەسەر هات چۆن دەربەدەر بوون چۆن کوشتاریان کەوتە ناو چۆن وڵاتیان کاول بوو چۆن هیچ چیان بەسەر هیچەوە نەما و هیچ ئینجازێکیشیان نەبوو. قلت فإن لم تكن لهم جماعة ولا إمام ئێستا لەوانەیە هەندێک کەس بڵێ وەڵاهی مامۆستا من ناتوانم قەناعەت کەم بڵێم ئەوانە وەکو ئیمامی موسڵمانان حیسابن ناتوانم ناتوانم قەناعەتم پێ ناکرێ باش لەسەر خۆ بە کاک. با من جوابێکی ترت دەمەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمووی چی؟ قال فاعتزل تلک الفرق كلها دە تەواو المهم لە هەرچی فیرقەیە دوورکەوە ئەگەر بەڵگەی بە قوەتت هەیە لەسەر ئەوەی فڵان کەسە موسوڵمان نیە بە بەڵگە نەک تۆیەکی گەنج حوکمت داوە ئەگەر عولەمای گەورە بڕیاریان داوە مەسەلەن کاتی خۆی قەذافی کۆمەڵێ لە عولەمای ئەهلی سوننە وتیان کافرە تەواو عولەمای ئەهلی سوننە بڕیاری داوە کافرە بیناء لەسەر کۆمەڵێ دەلیل و حوججە فەرمووی فاعتزل تلک الفرق كلها لە فرق دوورکەوە نەچی لەگەڵ هیچ فرقەیەک نەبیت ئیشت بە فرق نەبێ کاکە تۆ لەگەڵ جەماعەتی موسڵمانان بمێنەوە لەگەڵ سەوادی ئەعظەمی موسڵمانان بمێنەوە ئەوەش شتێکە یەکی وەکو قەذافی زاڵمێکە خوای گەورە بەهۆی تاوانی خەڵکەوە زاڵی کردووە سەبرت بێ لەگەڵ هیچ فرقەیەک نەبی نەڵێی چونکە فڵانە کەس موسوڵمان نیە من دەچمە گەڵ داعش بۆت نیە فاعتزل تلک الفرق كلها ئەوانە دعاة علی ابواب جهنم هەر بۆت نیە بەلایاندا بڕۆیت کاکە دانیشە خەریکی عیبادەتی خۆت بکە و تەدەخولی هیچ شتێک مەکە نەچیتە لای هیچ فرقەیەک ولو ان تعض باصل شجرة حتى يدركك الموت وانت على ذلك. هذا خیر لک من ان تتبع احدا منهم یانی ئەگەر قەپ بکەی بە قەدی دارێکیشدا تەواو دوور کەوتویەوە لە خەڵک ئەوەت باشترە هەرچەندە ناڕەحەتیش بی ئەوەت باشترە بچیتە ناو فڵان حیزب و فڵان گروپ و فڵان نازانم فرقەیە لەوە دوورکەوە لەگەڵیان مەبە. طبری دەفەرمێ چی دەفەرمێ لزوم الجماعة الذین فی طاعة من اجتمعوا علی تأمیره. وقال ابن حجر انه متى لم يكن للناس امام فافترق الناس احزابا فلا يتبع احدا في الفرقة ويعتزل الجميع ئەگەر هیچ پێشەوایەک سەرکردەیەک نەبوو تەنها ئەحزاب هەیە ئەوە تۆ لە هەموو ئەحزاب دوور کەوە لەگەڵ یەک حیزب مەبە ئیشت پێی نەبێت ئیشت بەو جۆرە شتانە نەبێت ئەوەتە لێرەش هەر قەولی طبری هێناوە وفي الحديث أنه متى لم يكن للناس إمام وافترق الناس أحزابا فلا يتبع أحدا في الفرقة ويعتزل الجميع إن استطاع ذلك خشية من الوقوع في الشر کەواتە حەقیقەتەن ئەم حەدیثە زۆر مەزنە پێ فێرمان دەکات یەعنی هەرچەندە جەوریش هەبێت تۆ لەگەڵ سەوادی عەزەمی موسڵمانان بمێنیتەوە ئەوە مەئموری بەوە و بە هیچ شێوازێک نەکەویتە گەڵ ئەحزاب و بە هیچ شێوازێکی شوێن دوعاتی خەواریج نەکەوی کە دوعاتی خەواریج تەنها داعش نین ئەوانەی کە چەک بەدەستن بەخوا خەواریجن کە دژی موسڵمانان و موسڵمان بە کافر زانن ئەوانەش کە لە ناو شاری موسڵماناندان و فکری ئەوانیان هەیە و تەکفیری موسڵمانان دەکەن و خەڵک هان دەدەن بۆ ئەو توندوتیژیە ئەوانەش هەر خەواریجن خۆتانیان لێ بەدوور بگرن کاکە. کامەیە؟ بەڵێ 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 قەینا با لەسەر ئەوە بڕۆین برای من حەدیثی حەوتەم سەیر کەن وعظنا رسول الله صلى الله عليه وسلم عرباض دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئامۆژگاری کردین شەشەم بەڵێ حديث السادس موعظة ذرفت منها العيون ووجلت منها القلوب یعنی چاوەکان فرمێسکیان ڕشت و دڵەکانیش کەوتنە ترس یعنی مەوعظەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وا کاریگەر بوو متمانەی پێغەمبەری خوا صلی اللە سلم وەکو ئەوە بێت تۆ ئامۆژگاری ماڵئاواییمان لێ بکەیت فماذا تعهد الی تعهد الینا وەسیەتت بۆ ئێمە چییە ئامۆژگاریت بۆ ئێمە چییە دوای خۆت چی بکەین پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمووی لقد تركتك قد تركتكم على البيضاء أي على المحجة البيضاء یعنی من لەسەر ڕێگایەکی ڕوون و ئاشکرا ئێوەم جێهێشتووە لەسەر ڕێگایەکی ڕوون و ئاشکرا باشە ئەی بۆ خەڵکانێک دەڵێن وەڵاهی سەرمان لێ شێواوە بۆ؟ بۆ سەری لێ شێواوە؟ لە کاتێکدا پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمێ من لەسەر ڕێگایەکی ڕوون و ئاشکرا جێم هێشتوون لە هەموو مەسائلەکاندا. ئەرێ کاکە دەبێ داعش لەسەر حەق بێ یا سەلەفیەکان لەسەر حەق بن؟ ئەرێ کاکە دەبێ سەلەفیەکان لەسەر حەق بن یا ئەو ئەحزابی ئیسلامیانە لەسەر حەق بن؟ نازانین سەرمان لێ شێواوە. دەبێ سەلەفی لەسەر حەق بێ یا ئەو مامۆستا بەڕێزە سۆفیانەی کە خەڵک بانگ دەکەن بە دەوری قەبرێکدا تەواف کات و کوڕنووشی بۆ بەرێ. نازانین سەرمان لێ شێواوە. بۆ؟ بۆ سەرت لێ دەشێوێ؟ گوێ بۆ هەموو شتێک دەگرێ ها کاکە؟ لە سوننەت لایداوە. بوونی دوعاتێک کە خەڵک بانگ دەکەن بۆ ضەلالەت و ئەوە. بەڵێ. خۆشی مقصرە ئەوەیان خۆی مقصرە برا. خۆت مقصری یانی بۆ نمونە ڕێگایەکی گەورەی دووساید کراوە لە سلێمانیەوە بەرەو کەرکوک تێگەیشتی ئەو چاوی خۆی بەستووە و جارێ هەر لە ناوەڕاستی شارە وەڵڵاهی کاکە نازانم دەبێ کام ڕێگا ڕێگای کەرکوک بێ تو جار چاوت بکەرەوە بڕۆ ببینە ڕێگاکەت ڕوون و ئاشکرا دیارە ڕێگای کەرکوک دیارە وەڵڵاهی من لێم تێکچوو دەبێ ئەو ڕێگایە بێ یا ئەو ڕێگای کە بۆ فڵان گوندە دەڕوا لە سلێمانیەوە کورە برام ئەم ڕێگایە واضحە ڕێگای ئیسلام ڕوونە لە مەسەلەی جیهاد و داعش و قیتال و چی و چی پێغەمبەر خوا صلی اللە علیە وسلم فەرمووی تلزم جماعة المسلمین و امامهم نەجاتت بوو تەواو کاکە من لەگەڵ عامی مسوڵمانانم لەگەڵ عامی مسوڵمانانم تەواو ناچم لەگەڵ هیچ فرقەیەک و هیچ حزبێک نابم ئێ نەجاتت بوو تەواو کۆتایی پێهات سەر لە خۆت مەشێوێنە بۆ ئەوەی کە ئینسان لەسەر ڕێگای ڕاست لانەدات لەگەڵ هیچ فرقەیەک مەبە لەگەڵ هیچ گروپێک مەبە شوێن هیچ ئیجتیهادێک مەکەوە کە پێچەوانەی ئیجتیهاد پێچەوانەی چی سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم و صەحابە بێ نەجاتت دەبێ چەند فەرموویەتی ما انا علیه و اصحابی تەواو وەکو لەم حەدیثەدا ئێستا پێمان دەفەرمێ لیلها کنهارها لیلها کنهارها شەوەکەشی وەکو ڕۆژەکەی وایە ئێستا ئێمە کە بە ڕێگایەکدا بڕۆین تا ڕۆژ بێ بەرچاوی خۆمان دەبینین بەس شەو بوو ئەی هاوار چی بکەین وەڵای شەوە زەنگە نە ئەو ئیسلامەتیە شەوەکەشی وەکو ڕۆژەکەی ڕووناکە لا یزیغ عنها بعدی الا هالک کەس سەری لێ ناشێوێ دوای من ئیلا کەسێ خۆی بە هیلاک چووبێ یانی خۆی وەکو کاکە فەرمووی خۆی مقصر بێ ئەگینا واللە سەرت لێ ناشێوێ کە خۆت کەمتەرخەم نەبی سەرت لێ ناشێوێ. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی، من یعش منکم فسیری اختلافا کثیرا، هەر کەسێ لە ئێوە بژیەوە لە داهاتوودا خیلافێکی گەورە و زۆر دەبینێت. باش ئاخر ئەو خیلافەیە سەر لە خەڵک دەشێوێنێ نا دە گوێ لێ بگرە بزانین پێغەمبەر دەفەرمێ چی علیە الصلوة والسلام فەرمی فعلیکم بما عرفتم من سنتی وسنة الخلفاء الراشدین المهدیین ئێوە کە خیلافتان بینی دەست بگرن بەوەی کە دەیزانن لە سوننەتی من و سوننەتی خولەفا ئێستا بۆ نمونە با بڵێین با بڵێین علی سبیل المثال ئەها ئەم مزگەوتەی ئێمە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە خەتی تێدایە دوازە خەت لێدراوە لە یەکێکیان نووسراوە ئەو خەتە خەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم و سەحابەیە پێغەمبەر وای فەرمووە سەحابە وای فەرمووە ئەوی تر پێت دەڵێ جەهمی کوڕی سەفوان وای گوتووە ئەوی تر پێت دەڵێ واصلی کوڕی عەتا وای گوتووە ئەوی تر پێت دەڵێ ئەبوبەکر بەغدادی وای گوتووە ئەوی تر پێت دەڵێ بۆ نمونە حەسەن بەننا وای گوتوە، ئەوی تر پێت دەڵێ فڵان ئەمیر و فڵان سەرۆک وای گوتوە. وەڵاهی سەرم لێ شێواوە، ئەرێ توخوا دەبێ کامەی بمگەیەنێ بە لای خوا؟ ئێ تۆ هالکیت، لا یزیغ عنها بعدی الا هالک، خۆت کەواتە هیچت لەبارە دا نیە و خۆت فاشیلیت، ئەگینا ئەو بە ئاشکرا نوسراوە ئەو سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئەو سوننەتی سەحابەیە، ئێ دە بیگرە بەر، واز لەوی تر بێنە کاکە، ئەم ڕێگایە بگرە بەر دەڕۆیت، خۆ نەجاتت دەبێ. ئەمما تۆ ئێستا بێی موقارەنەم بۆ بکەی ئەرێ توخوا ئەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی دەبێ وا بکەین باشترە یا ئەوەی کە مامۆستا فڵانە کەس دەیڵێ؟ ئێ تەبعەن تۆ سەر لێ شێوا سەرت لێ دەشێوێ کەوا گومڕا بی لە کاتێک تۆ بێی موقارەنە بکەی لە بەینی قەولی ڕەسولی خوا صلی اللە علیە وسلم لەگەڵ قەولی مەلایەکی موبتەدیعدا داعیەکی گومڕا موقارەنە بکەیت واش تەفضیلی ئەو بکەیت سەرت لێ دەشێوێ چۆن سەرت لێ ناشێوێ؟ پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەفەرموێ هەر کەسێ بە موسوڵمانێک بڵێ کافر ئەوە خۆی کافر دەبێ. لەو لاشەوە دەبینێت داعیەکی گومڕاکار بە جوملە خەڵک تەکفیر دەکا. چۆن دەڵێ سیلاحەکەی تاک تاک نای بە سەلیە. ئێستا وەڵاهی نازانم ئەرێ دەبێ مامۆستا فڵانە کەس لەسەر حەق نەبێ؟ ئەی داماو چ لەسەر حەقە؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمێ نابێ تۆ بە کەسێک کە شایەتمانی هێنا نابێ پێی بڵێی کافر. ئێ زاهیری موسوڵمانە. ئەمما تەکفیر کردنی کورە ئەمە زۆری دەوێ برای من ئەمە کۆمەڵی قۆناغی دەوێ دەبێ بۆ نمونە قاضیەک عالمێکی گەورە قاضیەکی مسلمان کابرا بێنێت کاکە تۆ چیت کردووە تاوانەکەت چییە دەزانی ئەمە کوفرە دەزانی ئەمە تووشی چی بوویت ئایا بەردەوامی پەشیمان دەبیتەوە تەویلێکت نییە کۆمەڵێشت ئەجا بڕیار دەدا عوزری هەیە یا نیەتی کافرە یا مسلمان. جا تۆ لەو گۆڕە 95% ی کافرە. 95 ی کافر. چۆن زانی ئەو نسبەتەت چۆن دەرهێنا نازانم. بۆیە با وریا بین برای من ڕێگاکە دیارە ئەگەر خۆت سەر لە خۆت نەشێوێنی دیارە ئەوەی کە سوننەتی ڕەسولی خوایە ئەوەی سوننەتی صەحابەیە ئەوە بکە واز لە قیل و قالی تر بێنە. عضوا علیها بالنواجذ یعنی بەچی قەپی لێ بگرن خرەکانتان. وعلیکم بالطاعة وعلیکم بالطاعة وان عبدا حبشیا لەگەڵ ئەوەدا دەڵێن مەنهەجمان مەنهەجی صەحابە بێت سوننەتی من و سوننەتی خولەفا شتێکی تر گرنگە بیکەن ئەوەکو مەنهەجت. خاڵی تر کە گرنگە علیکم بالطاعە گوێڕایەڵی سەرکردەی موسوڵمان بکە لە مەعروفدا وان عبدا حبشیا. ئێ دەڵێن ئێستا ئا ئەوەتان بینی ئەم خاڵەی ئێستا ئا ئەوەیە سەلەفیەک لە تەکفیریەک جیا دەکاتەوە لەم جانبە دەنا جانبی تر زۆرە جانبی تر زۆرە کاتی خۆی بە فەزڵی خوا لە موتەمەرێکدا مەقالێکم پێشکەش کرد، الفروق الجوهریە بین داعش والسلفیە، 30 فەرق لە بەینی داعش و سەلەفی. زۆرە، بەڵام لێرەدا چی جیات دەکاتەوە؟ کابرا وەکو تۆ دەڵێ تەوحید، وەکو تۆ دەڵێ سوننە، وەکو تۆ دەڵێ قورئان، وەکو تۆ دەڵێ حەدیس، وەکو تۆ دەڵێ خورافەتم ناوێ، بیدعەم ناوێ، باش. وەکو تۆ دەڵێ پێویستە لەسەر مەنهەجی پێغەمبەری خوا صلی سەحابە بڕۆین، طیب ما حالک مع الطاعە؟ گوێڕایەڵی کردنی سەرکردەی موسوڵمان لە مەعروفدا ڕەئی چیە؟ ئەمە چیت وت؟ من گوێڕایەڵی تاغوت کەم؟ ئەمانە تاغوتن، ئەمانە کافرن، ئەمانە مەلعونن. ئەها ئەوە جیا بۆوە. ئەمە دەرکەوت. برای بەڕێزم تۆ حوکم لەسەر کەسێک دەدەی تاغوتە و کافرە وا مەزانە وا ئاسانە. ئینجا ئیشی تۆ نیە، ئیشی تۆ نیە. ئەگەر لیجنەیەکی گەورەی عولەمای ئیسلام هاتوون تەکفیریان کردووە و فەتواکەیان دەرکردووە تەواو کوفینا بغیرنا الحمدللە ئەمما تۆیەک لە خۆتەوە دێیت نازانی قەزیەکان چۆنن لە خۆتەوە حوکمی تەکفیر دەدەی ئاخر نابینی مامۆستا فڵانە شت کوفرە با لە تۆ چاتر دەیبینم بەڵام هل كل من وقع في الكفر وقع الكفر عليه هەر کەسێ تووشی کوفر بوو یەکسەر کافر دەبێ کاکە هەر وەکو چۆن هەر کەسێ بیدعەیەک کا ناڵێین موبتەدیعە هەر کەسێکیش کوفر کا ناڵێ کافرە دەڵێین کفر کوفری کردووە وەکو فعل ئەمما بڵێین کافرە اسم فاعل ئەوە قورسە خەتەرە بۆیە علیکم بالطاعە لەگەڵ ئەوەدا کە تۆ دەست بە مەنهەجی سەلەف دەی علیکم بالطاعە بۆیە براکەم ئەهلی سوننە لە هەر وڵاتێکی موسڵمان بن سەبەبی ئەمان و ئیستقرارن سەبەبی فیتنە و ئاژاوە نین. بۆ؟ ئێمە دەڵێین لە لە مەعروف و چاکەدا تاعەتمان هەیە بەڵام لە مەعسیەتدا بەخوا گوێڕایەڵی کەس ناکەین. وان عبدا حبشیا فانما المومن کالجمل الانف حیثما قید انقاد ئینسانی ئیماندار لە تەواضوعیدا بۆ حەق و نەبوونی تەکەبور بەرامبەر بەڵگەی حەق وەکو وشترێکی چی وایە؟ کە لغاوکراو یا زیمام لە لوتی کرابێت. الانف الجمل الانف لوتی وشتر کون دەکەن و ڕێشمەیەکی تێدەخەن یەعنی کە ئەو وشترە ویستی چەموشی بکات و یەعنی زێدەڕەوی بکا و بە قسەی خاوەنەکەی نەکا یەک تۆز حەبلەکەی ڕادەکێشێ ئازار بە لوتی دەگا چ دەکا دەوەستێت. یەکسەر بۆیە مناڵێک مناڵ نیە مناڵێک بێنە ڕێشمەی وشتری بدە دەست ڕایکێشێ دەتوانێ ڕایکێشێ ناتوانێ ئەو وشترە بۆ چونکە ئەزیەتی بدە هەر ڕایکێشێ ئەزیەتی پێ دەگا ناچار بەدوای دەکەوێت حیثما قید انقاد بۆ هەر کوێیەک سیقە لێ خوڕی دەڕوا لەگەڵی تۆش موسڵمان بەرامبەر دەلیل دەبێ ئاوا بی پێغەمبەری خوا علیە سڵام فەرمووی سەبر بگرن لەسەر جەوری ئائیمە تەواو نصبر نصبر. کاکە چۆن سەبر دەگری؟ ئێ چونکە ئیماندارم سەبر دەگرم کاک دەلیلە دەلیل بۆ کوێ بم با دەچم لەگەڵی دەچم لەگەڵی ئەمما تۆ نایەی کەیفی خۆتە بەس من دەچم لەگەڵ دەلیل نەک لە حبا فی فلان نا وانما استسلاما للحق ئەمەش حەدیثێکی تر بوو گرنگە ئەم دوو خاڵە گرنگە ئاگات لێی بێ، دوای ئەوەی کە فەرمووی لەسەر سوننەتی من و صەحابە بڕۆن، ئەوجا فەرمووی علیکم بالطاعە. ئێستا کۆمەڵێ سروری هەن لە سعودیە، کێشەکەیان چیە؟ کێشەکەیان لە یەکەم دا نیە علیکم بسنتی و سنة الخلفاء، وەکو من و تۆ دەیڵێن، بەڵام الطاعە لای ئەوان زەڕبی سفرە، طاعەتی چی؟ هەر حسابی بۆ ناکەن. بۆیە تۆی ئەهلی حەق دەبێ ئاوا بیت لە چاکەدا لە غەیری چاکە نایکەین وصلی اللە وسلم علی رسول اللە. برای من. جوانە جوانە جوانە. بەڵێ. جوانە. صدقت صدقت بارک اللە فیک برا شیرنەکەم ئەمە پێش ئەوەی کە بڵێین ئیمام عەلی وای فەرموو یا ئیمام فڵان وای فەرموو دەڵێن حەدیسی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم ما اقاموا فیکم کتاب اللە تا ئەو ئەندازەی کە لە ناوتاندا حوکم بە کتابی خوا دەکەن دەڵێن هذا القید للطاعة لا لعدم الخروج با لەو شتە بگەین ئەم قەیدە بۆ تاعەتە نەک بۆ دەرنەچوون. یەعنی چی؟ ڕوونتری کەینەوە. یەعنی بۆ نموونە تۆ لە دائیرەیەکدای لە قوتابخانەیەک دەرس دەڵێ وەکو مامۆستایەک مدیرێکت هەیە اعترافت کردو تەوقیعت کردو مدیرتە یا اعترافت نەکردووە کە هەر کە چوویتە ئەو مەدرەسەیەنی قبوڵتە فڵانە کەس مدیرتە زۆر باش. ڕۆژێک لە ڕۆژان پێت دەڵێ کاکە ئەمڕۆ ڕێ لە تەڵەبەکان بگرە نابێ نوێژی عەسر بکەن. دەڵێی لا طاعة لمخلوق فی معصیة الخالق ئا ئەوەندە بە قسەت ناکەم. بۆ؟ چونکە تۆ بە ئەو فەرمانەی تۆ بە گوێرەی قورئان و حەدیس نییە. ئەوەی بە قسە ناکەی یا دەڵێ خەڵکینە ئەمە مدیر نییە یاڵڵا تەڵەبەکان ڕاپەڕن لای بەرین و کەسێکی تر بکەینە مدیر. نا ئەوەی بە قسە ناکەی. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی هەر الا من ولی علیه وال فرآه یأتی شیئا من معصیة اللە فلیکره ما یأتی من معصیة اللە ولا ینزعن یدا من طاعە. ئەمە حەدیثێکی ڕوون و ئاشکرایە. من ولی علیه وال، ئەمڕۆ بتەوێ نەتەوێ کەسانێک بەسەر من و تۆدا سەرکردەیە وانیە؟ فرآه یأتی شیئا مما یکره اللە او من معصیە اللە، دەبینین کۆمەڵێک مەعسیە هەیە لە ئارادا ئەوەمان پێ ناخۆشە کە مەعسیە و تاعەتیشی ناکەین، بەڵام یەکسەر فەرمووی چی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆی ئەو فکرە دروست نەبێ فەرمووی ولا ینزعن یدا من طاعە، بەڵام نەچی تۆ بڵێی من موتڵەقەن لەمەو دوا تاعەی ناکەم و بە سەرکردەی دانانێم و خروجی لێ دەکەم نا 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 ئەوە ئەوە کە شتێکی ترە ئەمە ئەمە شتێکی ترە بۆیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ ما اقاموا فیکم بکتاب اللە ئێ دەڵێن ئەمە قەیدە بۆ تاعەکە قەیدە بۆ تاعە نەک بۆ عدم الخروج ولا ينزعن يدا من طاعە حاڵی بوون لەوە براکانم لەم مەسەلەیە وردە حاڵی بن لێی یەعنی ئەوەی کە پێغەمبەر صلی اللە فەرموویەتی یا صەحابە فەرموویانە، ئێ بەڵێ خۆ کەس لەوەدا ئینکاری نییە، تاعەتەکەی تۆ موقەیەدە بە چی؟ تاعەتەکەت موقەیەدە بە چی؟ بە مەعروفەوە نەک بە مەعسیەوە وەنیە نەک بە مونکەرەوە، بەڵام عەدەم الخروجەکەت موقەیەد نییە بەوە، بە دەلیلی چی؟ یاڵڵا کێ زیرەکە پێم دەڵێ بە دەلیلی چی عەدەم الخروجت موقەیەد نییە بەم مەوزوعەوە؟ مە دەڵێین ئەو مونکەرەی بە قسە ناکەین بەڵام بالجملە ئێمە لە لە خروج ناکەین لەسەری و و دەرناچین لێی بالجملە دەلیلمان چییە؟ بەڵگەی حەدیسم دەوێ کاک. وتم بەڵگەی حەدیسم دەوێ تەعلیلات نا. ڕەحمەتی خوا ئێستا من خۆم حەدیسێکم باس کرد هەر بڵێن ئەو حەدیسە بەڵام غەیری ئەوە تازە ئەوم لێ قبوڵ ئەوەتان لێ قبوڵ ناکەم ها ئێ باشە ضرب ظهرك وأكل مالك منکەر نییە؟ منکەرە کەواتە شتەکەی منکەریشە بەڵام تۆ چ ناکەی خروج ناکەیت ئەی لە لە منکەرەکە یعنی ماڵی خواردووی گەندەڵی دەکا زوڵم هەیە لە منکەردا تاعەتی ناکەیت ئەوجا تعرف منهم وتنکر ئینجا قلوبهم قلوب الشیاطین فی جثمان انس یعنی پێغەمبەری خوا صلی بۆی وەسف کردووین بۆ یەکێ لە صحابە فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی اللە ئێمە پرسیاری ئەمیرێکت لێ ناکەین سەرکردەی ناکەین کە چاک بێ پرسیاری کەسێکت لێ دەکەین کە فعل وفعل فذكر اشیاء من المنکرات کە وا دەکا وا دەکا وا دەکا لە منکرات و خراپە واش پێغەمبەری خوا صلی اللە فەرمووی انما الطاعة فی المعروف لە مەعروفدا تاعەتی دەکەی. تێگەیشتی برا؟ بەڵام ئەوانەی کە یصطادون فی الماء العکر دێن ئەم دوو قەزیەیە تێکەڵ دەکەن. کاکە وەتە پێغەمبەر صلی اللە فەرموویەتی تاوەکو بە قورئان و حەدیث حوکم بکەن. ئینجا گە بە قورئان بەس بە قورئان و حەدیث حوکم کا تێگەیشتی کەواتە هەر والیەک جائیر بێ یا فاسق بێ یەکسەر تۆ دەبێ خروجی لێ بکەی ئەوەش خلافی ئیجماعی موسڵمانانە یان نا؟ یعنی ئەو هەموو عالمە ئیجماعی لەسەر چی نەقل کردووە؟ وان جاروا وان فسقوا ئێ جاروا فسقوا کەواتە التزامی بە قورئان و سوننەتەوە نییە. ئەی ئەوەی تر فەرمووی لا يهتدون بهدی یعنی چی لا يهتدون بهدی؟ ئێ بەسەر مەنهەجی قورئان و حەدیث نییە کابرا لەگەڵ ئەوەشدا لە چاکەکەدا تۆ تاعە دەکەی و لە منکەردا نایکەی. کاکە دەستمان پێکردەوە ئاگای لێمان نییە. باشە برا باشە برا گیان. الحديث العاشر صلاح وإصلاح. ئەمە گرنگە خۆمان ساڵح بین و هەوڵی ئیسڵاحی غەیری خۆشمان بدەین. خۆمان ساڵح بین هەوڵی ئیسڵاحی غەیری خۆشمان بدەین. حەدیسی دەیەم عن سهل بن سعد قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الإسلام بدأ غريبا وسيعود غريبا فطوبى للغرباء. ئیسلام بە غەریبی دەستی پێکرد و سەری هەڵدا. وانیە؟ تەنها پێغەمبەری خوا بوو علیە سڵاو سەلام، دوای ئەها خەدیجەی خێزانی، دوایی عەلی کوڕی ئەبی تاڵب، وردە وردە ئەبو بەکر ڕەزای خوای گەورەی لێ بێ لە هەموویان، بە غەریبی سەری هەڵدا ئیسلام دەستی پێ کرد. باشە بدأ غریبا وسیعود غریبا و دیسان چی لێ دێتەوە ئیسلام غەریب دەبێتەوە. غەریب دەبێتەوە لە ئەخیری زەماندا. بۆ غەریب دەبێتەوە؟ یەعنی مع کثرة المنتسبین الی الاسلام، هەرچەندە ئەوانەی کە موسڵمانن زۆرن، بەڵام الاسلام الذی بدأ هو الذی سیعود غریبا، الاسلام الذی بدأ غریبا هو الذی سیعود غریبا، ئەو ئیسلامەی کە بە غەریبی دەستی پێکرد ئەو ئیسلامەیە کە غەریب دەبێت لەناو خەڵک. بۆ غەریب دەبێت لە ناو خەڵک؟ بە سەبەبی جەهل، بە سەبەبی جەهلی خەڵک بە سوننەت وای لێ دێ ئەو ئیسلامەی کە پێغەمبەری خوا لەسەری بوو علیە الصلوە والسلام لە ناو خەڵک غەریبە. وەرە بڕۆ هەندێ گوند، بڕۆ هەندێ شار، کورە بڕۆ هەندێ وڵاتی موسوڵمان، بڵێ کاکە نابێ تۆ هاوار کەیتە قەبرێک و شێخێک و پێغەمبەرێک، ئای دەڵێ کافر بووی تۆ دەڵێی چی؟ ئەو باس چ دەکەی؟ یانی پێی بڵێ بەس دەبێ خوا بپەرستین اللە قبوڵی نیە ئەوەی تۆ زۆر بە غەریب دەزانێ کاکە تۆ سەر لە خەڵک مەشێوێنێ دینێکی تازە تێناوە دین تازە تێناوە کەواتە یعنی ئەی ئەهلی حەق ئەی ئەو کەسانی لەسەر ئەو ئیسلامن کە پێغەمبەر صلی الله علیه و سلم پێی هاتووە تەوەقوعی ئەوە بکەن خۆتانی بۆ حازر کەن ئیسلامێک کە لەسەر ئەو ئیسلامە بێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێی هات غەریب دەبێتەوە لە کۆتایی زەمان. باشە بە سەبەبی جەهل و بە سەبەبی ظوڵمی دعاة علی ابواب النار و ئەوانە بەڵام مژدەت لێ بێ بە چی؟ فەرمووی فطوبی للغرباء بەهەشت بۆ ئەو کەسانەیە کە غەریبن یعنی کێن ئەو کەسانەی کە غەریبن؟ اصحاب الاسلام الصحیح الذی بدأ غریبا وسیعود غریبا چۆن لی چۆن لە سەردەمی پێغەمبەری خوا علیە سڵاو وسلام سەحابە مەنزیلەتیان بەرز بوو یا بەرز نەبوو؟ سەحابە مەنزیلەتیان بەرزە یان نا؟ بۆ؟ چونکە ئەو ئیسلامە بە غەریبی هێنایان، زۆر غەریب بوون، زۆر زۆر ناڕەحەتیان بینی، زۆر قوربانیان دا بۆی ئەو ئیسلامە بڵاو کەنەوە. ئەمڕۆش کە تۆ شوێنکەوتەی هەمان ئیسلامیت غەریبیت. بۆیە پێغەمبەری خوا علیە سڵاو وسلام فەرمووی، ڕۆژانێک دێن بەسەر ئوممەتمدا، للمتمسک فیهن بما انتم علیه اجر خمسین منکم، ئەو کەسانەی کە دەست دەگرن بەو دینەی کە ئێوەی لەسەرن ئەجری 50 کەس لە ئێوەی هەیە، للمتمسک فیهن بما انتم علیه، سەبەب چییە؟ کثرة الاعداء وقلة الاعوان. کثرة المتخاذلین والمخالفین وقلة المناصرین ئەوانەی کە موخالەفەت دەکەن زۆرە ئەوانەش کە موناسەرەت دەکەن زۆر کەمن واش تۆ سەبرت هەبێ لەسەر ئەم دەعوە حەقە و بەردەوام بی خەڵک ئیلا بڵێی دەبێ بگەڕێتەوە بۆ سەر ئیسلام ئەو ئیسلامەی کە پێغەمبەر پێی هات علیە سڵاو سەلام مژدەت لێ بێ ئەجرت زۆرە براکەم طوبی للغرباء ئینجا کە طوبات بۆ هەبێ الحمدللە تەحەمولی دەکەی مادام ئەو مژدە خۆشەیەت بۆ هەیە. قالوا یا رسول اللە وما الغرباء قال. الذین یصلحون عند فساد الناس، بە یصلحونەش هاتووە، ئەوانەی کە ئیسڵاحی خەڵک دەکەن لە کاتێکدا کە خەڵک تێک دەچێت، خەڵک تووشی شیرک دەبێ، خەڵک تووشی کوفر دەبێ، خەڵک تووشی ئیلحاد دەبێ، خەڵک تووشی عەلمانیەت دەبێ، خەڵک تووشی بیدعە دەبێ، یصلحون، هەوڵ دەدا لەولاوە ئیسڵاحی جانبی ئیمان و کوفر بەرامبەر بە ئەهلی ئیلحاد، لەولاوە ئیسڵاحی جانبی تەوحید بەرامبەر ئەهلی شیرک و خورافە، لەولاوە ئیسڵاحی جانبی سوننە بەرامبەر ئەهلی بیدەع، لەولاوە ئیسڵاحی جانبی مەنهەجی تەلەقی لە بەرامبەر ئەهلی تەقلید و تەعەسوبی مەذموم. خەڵک دەبێ بگەڕێتەوە بۆ قورئان و سوننەت، ڕەئی عالمێک پێش قورئان و حەدیس نەخەی. لەولاوە ئیسڵاحی جانبی ئەخلاقی و سلوکی و ئیجتیماعی و ئیقتسادی لە کاتێکدا کە لە بەرامبەر فەسادی هەموو ئەم بوارانە. کەواتە بەڕاستی قورسە. بەڕاستی قورسە. بۆیە دەبینین براکانم ئەهلی باتڵ لێک نزیکن بەڵام هەمووشیان پێکەوە دژی چین؟ دژی ئەهلی حەقن. فعلەن دەچیتە هەر کۆمەڵگایەک ناو موسڵمان هەست بە غوربەت دەکەی. سبحان اللە. بە مونافیقێکەوە، بە عەلمانیەکەوە، لەگەڵ موبتەدیعێکەوە، لەگەڵ قوبوریەکەوە، لەگەڵ چی چی چی، هەمووی لێک نزیکن، تەماشا دەکەی پشتی یەکتر دەگرن، بەس لەگەڵ تۆ نا، بە تۆ ڕازی نین بە هیچ شێوازێک. ئەی چۆن دڵی خۆمان خۆش کەین، سەبر بگرین؟ فطوبی للغرباء. مادەم ئەو پاداشتە گەورەت بۆ داندراوە، سەبر بگرە برای من. خوای گەورە بمانگێڕێ لەو کەسانەی کە صالحن لە نەفسی خۆیان و مصلحن بۆ غەیری خۆیان لەسەر سوننەت. حەدیثی یانزە، توحید اللە. ئەی داعی بەچی دەست پێ دەکەی لە دەعوەکەت؟ کاکە دیارە بەچی دەست پێ دەکەین، ئەمڕۆ خەڵک موچەی نادرێت، دەبێت لەوە دەست پێ بکەین بزانین ئەو موچەیە بۆ نادەن، بۆ خۆیان دەیخۆن؟ نا. ئەوەی کە موچە نادات بەو میللەتە یاخود دوای دەخات بێ هۆکار نییە، نەک عوزر و بیانوو بێ بۆ ئەوان بهێنیتەوە، ئەبەدەن ناوەڵڵا هیچ عوزرێکیان نییە. بەڵام خوای گەورە زوڵمی لە میللەت نا زوڵم لە میللەت ناکا، وا مەزانە خوای گەورە زوڵمی لەو میللەتە کردبێ ئەبەدەن بەخوا تاوانی خۆمانە کەمتەرخەمی خۆمانە دووری خۆمانە لە خوا بۆیە خوای گەورە عقوبەی داوین بۆیە ئێمە ئیش لەسەر شتێک دەکەین هەرچەندە خەڵک گاڵتەی لێبێ نوح علیه الصلاة والسلام خەریکە لەو وشکانیە لەو گۆڕە کە قەترە ئاوێکی لێنی خەریکی دروستکردنی کەشتیەکە بەلایدا دەڕۆیشتن گاڵتەیان پێ دەکرد کورە نوح خەریکی چیت ئەو تۆ چیەکەی ئەو کەشتیە گەورەیە بۆ چی دروست دەکەی لافاوی چی ئاو هاتنی چی نوقم بوونی چی ئەو لەسەر دینی خوا دەڕوا فەرمانی خوا یصنع الفلک بەردەوامە لە دروستکردنەکەی بأعیننا وبوحینا بە ئەمری خوا ئەویش خۆی دەکات تۆی موسڵمانیش لەسەر نەهجی رب العالمین دەڕۆیت چۆن پێغەمبەرەکەی ساسم بۆی کێشاویت حەقت نیە خەڵک دەڵێ چی ئێمە گرنگی بە تەوحید دەدەین کورە بابە خەڵک لە برسا مرد تەوحید تەوحیدت لە چیە کەیفی خۆتە تۆ بڕۆ ئەوەی تریان بۆ چارەسەر کە بەس من گرنگی بە تەوحید دەدەم ئەو خەڵکە هەر ڕۆژێ گەڕانەوە بۆ تەوحیدی خوا و تەوکولیان لەسەر خوا بوو و پشتیان بە خوا بەست دەستگرتوو بن بە دینی خوا واللهی خوای گەورە ژیانیان خۆش دەکات. بەرەکەت دەخاتە ژیانیانەوە، ولو ان اهل القری آمنوا واتقوا لفتحنا علیهم برکات من السماء والارض، خوای گەورە بەرەکەتی ئەرز و ئاسمانیان بەسەردا دەڕێژێ، کە پشتیشیان لە خوا کرد خوای گەورە لافاوی ئەرز و ئاسمان تێکەڵ دەکات و لەناویان دەبا وەکو چۆن قەومی نوحی لەناو برد. بۆیە ئێمە شتەکان ڕەبت دەکەینەوە بە رب العالمین چونکە ئیمانمان وایە خاوەنی ئەم کەونە رب العالمینە، خاوەنی ئەم کەونە فڵان حیزب و فڵان دەستە و بەرەیە نییە. شتەکانیش لە پەروەردگارەوە دەبینین. بەڵێ پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام کاتێک معاذی کوڕی جەبەلی نارد بۆ یەمەن خەریتەی دەعوەی بۆ کێشا، فەرمووی لە چیەوە دەست پێ دەکەی بە دەعوە؟ فەرمووی انک تقدم علی قوم من اهل الکتاب، تۆ او تقدم علی قوم من اهل الکتاب، بەرەو خەڵکانێک دەڕۆیت ئەهلی کتابن، بزانە لە یەمەن. جولەکە و گاوری تێدا بوو، جولەکە و گاور، تەبعەن نەسارای نەجران مەشهورن کە ئەو کاتە هەبوون و جولەکەشی تێدا بوون. ئەو کاتەی کە لای شێخ موقبل دەمانخوێند بە ڕەحمەت بێ لە دەمماج، لە سەنعا جولەکەی لێ بوو. جولەکەکانیش هەمووی یانی پرچیان لێرە هاتبوو خوارەوە لولیان دابوو، هەر هەمووی دیار بوون، شکڵی جولەکە لە شکڵی موسڵمان دیار بوو. تا ئەو کاتەش ئێمە لێ بووین جولەکەی زۆری لێ بوو. بەڵێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئێستا داعیەکی خۆی دەنێرێ بۆ وڵاتێک کە وڵاتی یەمەنە جولەکە و گاوری تێدایە. باشە لە چی دەست پێ بکا؟ فەرمووی فلیکن اول ما تدعوهم الی ان یوحدوا اللە تعالی یەکەم شت کە تۆ بانگیان دەکەی ئەوەیە کە خوا بە تەنها دابنێن واز لەوە بێنن عزیر ابن اللە و عیسی ابن اللە ئەوە وازی لێ بێنن. خوای گەورە تاک و تەنهایە شەریکی نیە. فاذا عرفوا ذلک فاخبرهم ان اللە فرض علیهم خمس صلوات فی یومهم ولەیلتهم کە جانبی عەقیدە و تەوحیدەکەیان چەسپا ئنجا فێری نوێژیان کە کە خوای گەورە لە شەو و ڕۆژێکدا پێنج نوێژی لەسەر فەرز کردوون فاذا صلوا فاخبرهم ان اللە افترض علیهم زکاة اموالهم تؤخذ من غنیهم فترد علی فقیرهم ئنجا ڕوکنی سێیەمی ئیسلام کە زەکاتە فێریان کە لە دەوڵەمەندەکەیان وەردەگیرێ دەدرێ بە فەقیرەکەیان. فاذا اقروا بذلک فخذ منهم ئەگەر دانیان بەوەشدا نا و ڕازی بوون زەکات بدەن زەکاتەکەیان لێ وەرگرە بۆی بیگەڕێنیتەوە بۆ فەقیرەکەیان بەڵام وتوقع کرائم اموال الناس خۆت بپارێزە لە یانی بەنرخترین خۆشەویسترین ماڵی دەوڵەمەندەکان بەلایانەوە بڵێ ئەوەم دەوێت نا توقع کرائم الناس یانی جاران کە ئەو کەسەی دەچوو زەکات وەردەگرێ مەسەلەن خاوەنی مەڕ و ماڵات پێیدا دەگەڕا لە 40 مەڕەکە من ئەو مەڕە قەڵەوەیانم بۆ دابنێ لە 30 مانگاکە من ئا ئەوە گەورەترینیان ئەوە ئەو ئەو نا نا ایاک و کرائم اموالهم لێگەڕێ تۆ ئەوە داوا مەکە خۆی چی دا مهم لە 40 مەڕ مەڕێک بدا و تەواو. مەوضعی شاهید لەم حەدیثەدا بۆ دەرسی ئێمە چییە؟ دیقەت دەیە کە نوێژ چەند گرنگە، زەکات چەند گرنگە، بەڵام فەرمووی ئەگەر وەڵامی تەوحیدەکەیان دایتەوە ئینجا دەست بەوە بکە، بۆیە التوحید اولا یا دعاة الاسلام پێش هەموو شتێک دەبێت تەرکیز لەسەر تەوحید کەین، خەڵک فێری تەنها خواپەرستی بکەین، واز لە شیرک و لە خوڕافە بێنن، کە ئەوەیان زانی ئینجا نوێژ ئینجا زەکات، کە بە نوێژ و زەکات هەڵسان وەکو پێویست لەگەڵ تەوحید وەڵڵاهی خوا ژیانیان خۆش دەکا و بەرەکەت دەخاتە حاڵیانەوە. جارێکیان حەجاجی کوڕی یوسفی ثەقەفی لەگەڵ باوکی ئاوا لە بەسڕە بە تەنیشت مزگەوتێکدا دەڕۆن، گوێیان لە واعظی مزگەوتەکە، مامۆستای مزگەوتەکە هەیە باسی سیرەی ژیاننامەی ئەبوبەکر و عومەر دەکات. باوکی حەجاج دەڵێ نعم الخطیب هذا، بەڕاستی خەتیبێکی باشە، یذکر الناس بسیرە ابی بکر و عمر، زۆر شتێکی باشە تۆ وەرە ژیانی ئەبوبەکر و عومەر بخەیتەوە یادی خەڵک. حەجاج دەڵێ بل بئس الخطیب هذا، دەڵێ نا ئەی باوکە ئەمە خراپترین خەتیبە. دەڵێ بۆ ڕۆڵە خۆ باسی دەسەڵات و سیاسەتەکەی ئێوە ناکا، باسی کورسیەکەی ئێوە ناکا، بۆ بە خەراپی دەزانی؟ دەڵێ ئەی باوکە تۆ بۆ بیر ناکەیتەوە ئەگەر خەڵک ژیاننامەی ئەبوبەکر و عومەریان خرایەوە یاد و عەدلی عومەریان زانی و ڕەئفەت و ڕەحمەتی ئەبوبەکریان زانی ئنجا تێدەگەن ئەمانەی ئێمە من و هاوشێوەکانم کە سەرپەرشتی خەڵک دەکەین ئێستا ئێمە چەند زاڵمین مقاڕەنە دەکەن ئەی باوکە خەتەرە ئەوە خەتەرە یعنی حەق باسکە ئەو بەلای خەتەرە مەوضعی شاهد چییە؟ مەوضعی شاهد هەندێک کەسی حەماسی ئەوەی لە تۆ دەوێت جنێو بڵیت کاکە من جنێو ناڵێم بەڵام ژیانی سەحابە سیرەی سەلەفی ساڵح و دیندارێتی ئەوان بە خەڵک دەناسێنم خەڵک فێری تەوحید دەکەم خەڵک فێری ئەوە دەکەم کە شوێنکەوتەی ئەبوبەکر و عومەر و عوثمان و عەلی پێت وانیە ئەگەر ئەوە تێگەیشتن وەزعیان دەگۆڕێت، عەقڵیان دەگۆڕێ، تەسەوریان دەگۆڕێ، ئێ بەس ئەوەی ئەوەی قبوڵ نیە. کاکە نا نا ئەو شتانە نایخوا لای ئێمە. یاڵا کە ڕاست دەکەی لەگەڵمان وەرە سەر شەقام. کوڕە بڕۆ بۆ خۆت بۆ سەر شەقام برا ئێمە ئەهلی ئەوە نین. لە قورئان و سوننەت لانادەین چی دەکەن بیکەن چۆنتان پێ باشە ئاوا بۆ خۆتان هەڵیسوڕێنن. بەڵام نابینە دوعاتی شەوارع دەبینە دوعاتی شەرع ان شاء اللە شەرع چیمان پێ بڵێ ئەوە دەکەین نەک شارع چیمان داوا لێ بکا بە گوێرەی ئەوە هەڵپەڕین و داپەڕین حەدیثی دوانزە. الاتباع. جابر ڕەزای خوای لێ بێ دەفەرمێ، كان رسول اللە صلی اللە علیە وسلم اذا خطب احمرت عیناه وعلا صوته واشتد غضبه حتی کانه منذر جیش یقول صبحکم ومساکم ویقول بعثت انا والساعە والساعە کهاتین ویقرن بین اصبعیه السبابة والوسطی ویقول اما بعد فان خیر الحدیث کتاب اللە وخیر الهدی هدی محمد صلی اللە علیه وسلم وشر الامور محدثاتها وکل بدعە ضلالە. ئەم حەدیثە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە وتاری ئەدا دەنگی بەرز دەبوو واشتد غضبه توڕە دەبوو هەر وەکو چۆن ئینزاری جەیشێک کا کە بڵێ صبحکم ومساکم ئەوە ها بەیانی دەگەنە سەرتان یا ئێوارە دوژمن دەگاتە سەرتان ئاوا بە حەماسەتەوە و بە جۆش و خرۆشێکەوە یانی قسەی بۆ خەڵک دەکرد تەئسیری زیاتر دەبێ. تەبعەن ئەمە ئسلوبێکی ناجحە لە وتارداندا بەڵام بە مەرجێک کە تۆ حەق بڵێیت. نەک وتاری ئاگرین بدەی ملی خەڵک بە پەتارەدا بکەیت و بە فەتارەتدا بکەیت و تووشی تیاچوونیان بکەیت. نا، تێبگەین ئەم دوو شتە جیاوازە. تۆ وتارێکی حەماسی، حەماسەتی خەڵک و سۆزی خەڵک دەجوڵێنیت بەرەو حەق، بەرەو ڕەحمەت، بەرەو عەدل، بەرەو سوننەت، ئەوە کارێکی باشە دەستت خۆش بێت. زۆر زۆر چاکە یانی وتارێک بێ کە داد خەڵک بگریت خەڵک تەسیر لە دڵی بکا خەڵک تا جومعەی داهاتوو کاریگەری لەسەری بمێنێ ئەمە خەتیبێکی ناجحە بەڕاستی بەڵام مقیاس و تەرازوەکە ئەوە نییە تۆ وا لە خەڵکەی کە هەر لە مزگەوت هەڵسان بە تەکبیرەوە هەڵسن و فڵان دایرەیە بسوتێنن کاکە وە ئەوە ناگرێتەوە برام ئەم دوو شتە لێک جیاوازە برای بەڕێزم تۆ مەبە داعی فیتنە مەبە داعی فیتنە. خەڵک وا لێ مەکە کە لە وەسەتیەتی ئیسلام لابدەن بەرەو غلو و تەشەدود. ئینجا فەرمووی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام کە فەرمووی من و ڕۆژی دوایی ئاوا نێردراوین یانی پێغەمبەری خوا صلی ئەخیر پێغەمبەرە و ڕۆژی دوایی نزیکە و ئینجا مەنهەجێکی بۆ دانێن فەرمووی خێرترین حەدیث قسە کتابی خوایە و خێرترین ڕێنماییش ڕێنمایی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەر ڕێنمایی سوننەتی ئەو بڕۆین. وە شەڕترین شتیش موحدەثاتە، ئەو شتانەی لە ناو دیندا دادەهێندرێن، وە هەرچی لە ناو دیندا دابهێندرێ ئەوە ضەلالەت و بیدعە و گومڕاییە لە دیندا نەک لە دونیادا. بەڵێ ئێ ئەم حەدیسە وەڵڵاهی موسوڵمانان بەس لەسەر ئەم حەدیسە بڕۆن سەریان لێ ناشێوێ. ئێستا پێی وتین کامە خێرترین ڕێگایە؟ خیر الهدی هدی محمد صلی اللە علیه وسلم. ئەی کامە شەڕە؟ موحدەثات، ئەوەی لە دین دایان هێناوە. تەواو. کەسێک پێت دەڵێ براکەی من، من هاتووم بۆ لات ان شاء اللە بۆ ئەوەی خوا لێمان ڕازی بێ وەرە ناو فڵان حیزب. بڵێ بەسەرچاو. ئەم حیزب موحدەثە یا هەدی پێغەمبەر صلی اللە علیه وسلم؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەی داناوە بۆ ئێمە کە بێنە ناو حیزبەوە یان ئێوە لە ساڵی ئەوەندە لە فڵان شوێن فڵان و فڵان دروستتان کرد؟ وەڵا کاکە ئێمە دروستمان کرد بەڵام بۆ خزمەتی ئیسلامە. بڵێ بۆ خۆتان من نامەوێت. شر الامور محدثاتها ئیشم بەوە نیە کاکە ئیشم بەوە نیە. برای من ئاهەنگێکمان هەیە بە بۆنەی فڵانەشتەوە بە ناوی دینەوە تەبعەن بە بۆنەی لە دایک بوونی پێغەمبەر صلی اللە علیه و سلم باش هەدی پێغەمبەر صلی اللە علیه و سلم کردوویەتی یا محدثاتە؟ وەڵا محدثاتە بەڵام بۆ خزمەتی ئیسلامە. نا وەڵا بڵێ شر الامور محدثاتها تەواو تەرازوویەکە پێتە حەق و باتڵ لێک جیا دەکەیتەوە و نەجاتت دەبێت. مەڵێ. حەدیثی سیانزە، التزکیە. فەرمووی ئەبو هورەیرە ڕەزای خوای گەورەی لێ بێ فەرمووی من یأخذ عني هؤلاء پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی من یأخذ عني هؤلاء الكلمات فيعمل بهن أو يعلم من يعمل بهن. پێغەمبەر علیە الصلوە والسلام فەرمووی، کێ ئەو چەند کەلیمەیە، ئەو چەند ئامۆژگارییە لە من وەردەگرێت، خۆی ئیشی پێ بکا و کەسانێکیش فێرکا کە ئیشی پێ بکەن. ئەو لێرە بە مانای واو دێ، فیعمل بهن، ئەو یەعنی و، ویعلم من یعمل بهن. ئەمە واردە لە قورئاندا ئەو بە مانای واو بێ، عذرا او نذرا، یەعنی عذرا و نذرا. بەڵێ. ويعمل ويعلم أو يعلم من يعمل بهن قال أبو هريرة فقلت أنا يا رسول الله. ئەبو هورێرە دەفەرموێ من هەستام وتم ئەی پێغەمبەری خوا صلی من ئامادەم ئەو پێنج ئامۆژگاری کە ئێستا دەمانکەی هەم ئیشی پێ بکەم هەم خەڵکیش فێرکەم. فأخذ بيدي دەستی هەر دەستی گرتم فعد خمسا ئەوجا پێنج ئامۆژگاریەکەی باس کرد بزانین چین. قال اتق المحارم تكن اعبد الناس یەکەم وەسیەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم اتق المحارم یعنی احذر الوقوع فيما حرم الله. علیک. خۆت بپارێزە لە تووشبوون بەو شتەی کە خوا لێی حەرام کردووی، هەر شتێک کە خوا لێی حەرام کردووی خۆتی لێ بەدوور بگرە، تکن اعبد الناس، ئەوە دەبیتە عەبدترین کەسی خوا، خۆت بەس خۆت لە حەرام بپارێزە حەرام. دووهەمیان، وارض بما قسم اللە لک تکن اغنی الناس، ئەوەی کە خوا پێتی بەخشیوە پێی ڕازی بە لە هەموو کەس دەوڵەمەندتری. ئاخر چۆن وایە؟ یانی فڵانە کەس ملیاردێرە ئێستا من لەو دەوڵەمەندتر دەبم کە ڕازی بم بەوەی کە هەمە بەڵێ. کابرا ملیاردێریشە ئێستاش موحتاجی ئەوەیە چونکە دڵی فەقیرە ئیشی بەوەیە زیادی کا، دێت داوا لە تۆ دەکا لەگەڵی ئیش کەیت و داوا لەوی تر دەکا شەراکەتی لەگەڵ بکا و داوا لە فڵان مەسئول دەکا موافەقەتی فڵان مەشروعەی بۆ بکا، ئەی وەڵا ئەو فەقیرە. بەڵام تۆ قەناعەتت هەیە بەوەی هەتە، موحتاجی کەس نی، سوپاس بۆ خوای داوا لە کەس ناکەم، بۆ؟ نەک لەبەرئەوەی زۆرم هەیە، لەبەرئەوەی خوای گەورە قەناعەتێکی پێداوم کەواتە بێ پێویستم. ئەو تەنازولەی کە فڵان دەوڵەمەند دەیکا بۆ مەسئولێک و بۆ چی و چی تۆ نایکەیت. تۆ بێ پێویستی، کەواتە تۆ دەوڵەمەندی ئەو دەوڵەمەند نییە. بۆ؟ ان الغنی غنی القلب وغنی النفس، نەفست برسی نییە، نەفست نزم نییە، قەناعەتت هەیە بۆیە خوای پەروەردگار ئەو نیعمەتەی پێ بەخشیوی. سێهەمیان، وأحسن الی جارک تکن مؤمنا، باش بە بۆ کێ؟ بۆ جیرانەکەت، ئەوە دەبیتە ئیماندار، چونکە، لا یؤمن من لا یأمن جاره بوائقه، ئەو کەسەی کە جیرانەکەی لە دەستدرێژیەکانی ئەو سەلامەت نەبێ ئیماندار نیە. جیرانت سەفەرێک کات یا بەیانی دەچێتە ئیش، کەسابە، دائیرە، تا دێتەوە دڵی لە ترس دابێ لە ترسی تۆ، نەکا تۆ دەستدرێژی بکەیتە سەر ماڵی، سەر ناموسی، کەڕامەتی، ئێ تۆ ئیماندار نی، بۆیە، احسن الی جارک، چاکە لەگەڵ جیرانەکەت کە، ئەوە دەبیتە ئیماندار. چوارەمیان، واحب للناس ما تحب لنفسک تکن مسلما، چیت بۆ خۆت پێخۆشە ئەوشت بۆ خەڵک پێخۆش بێ، کەواتە حەسود مەبە، بەخیل مەبە، کەسێکی وا ئەنانی مەبە، خۆپەرست مەبە، احب للناس، کورە پێت خۆش بێ خەڵکیش با هەیبێ، چ زەرەرێک دەکەی برام، چی لە تۆ کەم دەبێتەوە، با خەڵکیش عیلمی هەبێ، با خەڵکیش تەقواداری هەبێ، با خەڵکیش دینی هەبێ، با خەڵکیش سەرکەوتوو بێ لە ئیش و کارەکانیدا، با خەڵکیش ماڵ و سامانی هەبێ، بۆ پێت ناخۆشە، خۆ ئاوەندە لە تۆ کەم ناکاتەوە برای من. ئاوا بە، تکن مسلمە، ولا تکثر الضحک، وە زۆریش پێ مەکەنە، ضحک نەک ابتسامە، زەردەخەنە موستەحەبە و چاکە، زۆریش بەسوودە، و لە یەکێک لە دراساتی ئیعجازی قورئان خوێنمەوە کە زەردەخەنە تبسمک فی وجه اخیک صدقە ئیستیفادەی زۆر زۆری هەیە، مەناعە دروست دەکات، لە دژی یانی نەخۆشی و ضعف و داڕمان کە تۆ پێدەکەنی لەگەڵ براکەت زەردەخەنەیەکت هەیە دڵی خۆش دەکەی ئەو دڵ خۆش کردنی بەرامبەرت کاریگەری ئیجابی دەبێ بۆ سەر ئەویش و بۆ سەر تۆش یانی بەختەوەر دەبی بۆیە دائیمەن براکانم تا هەوڵ بدەین ئەو تەبەسومە کارێکی چاکە بێ حیکمەت نیە و سوننەتە و مەئجوری لەسەری بەڵام ضحک و پێکەنین و قاقای پێکەنین و فشقیات و ئەو شتانە نا. لا تکثر الضحک ناڵێ هەر پێ مەکەنە، زۆر مەبە، هەندێک کەس هەر دوو قسە دەکرێت لە قاقای پێکەنیندا پێت سەیرە ئەرێ ئەوە چیە برام بۆ وا دەکەی تۆ ئەو پێکەنینە هیچ نەتیجەی چیە بەس پێم بڵێ ئێ وەڵا ئەوە ئەوە ناهێنێت یا هەیە قسەیەکت بۆ گێڕێتەوە جارێ باسی نەکردو بۆ خۆی کەوتۆتە سەر پشت خەڵکیش نازانێ بۆچی پێدەکەنێ. فان کثرە الضحک تمیت القلب، زۆر پێکەنین دڵ دەمرێنێت، موسڵمان دەبێ خۆی لێ بپارێزێت. ئەمانە چیە؟ ئەمانە ئەخلاقی تۆیە ئەی داعی، یەعنی خۆت لە حەرام بپارێزە، لەگەڵ جیرانت چاک بە، چیت بۆ خۆت پێخۆشە بۆ موسڵمانانت پێخۆش بێت، وە قەناعەتت هەبێ بەوەی کە خوا پێت دەبەخشێ، وە لە ضحک زۆر دوور کەوە، ئەمانە دەبێ صیفات و ئەخلاقی تۆی داعی بێ. حەدیثی 14. ابو موسى اشعری دەفەرموێ، کان رسول اللە صلی اللە علیە وسلم اذا بعث احدا من اصحابه فی بعض امره قال، بشروا ولا تنفروا ویسروا ولا تعسروا، کە دوعاتی دەنارد وەسیەتی دەکردن بەچی؟ بشروا ولا تنفروا، مژدەدەر بن، تۆقێنەر و ڕەتێنەر مەبن. ئای کە وەسیەتێکی گرنگە براکانم، تۆی داعی و بانگخواز، دەچیتە گوندێک، دەچیتە ماڵێک، دەچیتە کۆنگرەیەک، دەچیتە موئتەمەرێک، دەچیتە لای ڕەفیقێک، مژدەدەر بە، مژدەدەر برای من. وای لێ بکە دڵی خۆش کە هەرچەندە تاوانبار بێ، هەرچەندە تاوانبار بە. پێی بڵێ وەرە مژدەیەکی خۆشم بۆ هێناویت. چییە؟ مژدە بۆ منی تاوانباری کەمتەرخەمی ڕۆچوو لە گوناه و تاوان؟ بەڵێ. دەزانی خوای گەورە فەرموویەتی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة اللە ان اللە یغفر الذنوب جمیعا. وەڵاهی خوا لە هەموو گوناهت خۆش دەبێ. بزانە چەند دڵی خۆش دەبێت. وەرە مژدەیەکی خۆشتریشم پێیە. چییە؟ لەوە خۆشتر چی؟ الا الذین تابوا واصلح الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللە سیئاتهم حسنات. یبدل اللە سیئاتهم حسنات. ئێ کابرا لە خۆشیا دێ بەس تۆ بچی هەی مەلعون ئەوە تۆ چیت کردوە ئەو هەموو تاوانەت کردوە بەتەمای خواش لێت خۆش بێ بەتەمای خوا ڕەحمت پێ بکا دوورکەوە لێم دوورکەوە لێم نا ولا تنفروا ئەی کە ئەوەت کرد کابرا بە جارێک دوور دەڕەتێت دەڵێ تازە مادام وام لێ هاتووە چیم کردووە با بەردەوام بم و بە خەستریش ويسروا ولا تعسروا و دیندارێتی لەسەر خەڵک ئاسان کەن لەسەریان قورس مەکەن. هەندێ برا وا تێگەیشتووە نیشانەی دیندارێتی ئەوەیە کە تۆ کامە قورسە ئەوە هەڵبژێری و شت لە سەر خەڵک قورس کەی. یانی ئافرەتێکی بەڕێز باڵاپۆش لە جامیعەیە، لە قوتابخانەیە، لە هەر کوێیەکە، لە خەستەخانەیەک ئافرەتێک دەبینێت مسافیرەیە دەیەوێت نەسیحەتی بکا خوشکم تۆ لە خوا ناترسی؟ تخوا ئەمە جلە لەبەرتە؟ وەڵاهی بۆ ناوقەدی جەهەنەم دەڕۆی. ئێ بۆ؟ ئەی چ بکەم دادە گیان بۆ ئەوەی خوا لێم خۆش بێ وەکو من؟ عەبایەکت بۆ دەکڕم نیقابت بۆ دەکڕم ئێ تۆ جارێ یەکسەر بتەوێ بە یەک مەجلیس نیقابی پێ بکەی ئێ هەر ڕادەکات چونکە ئینسان کە لەسەر شتێک ڕاهات تۆ بڵێی یەکسەر کتوپڕ من لە خیلالی شەو ڕۆژێکدا دەیگۆڕم لە ژێر سفرەوە لە ناقیسەوە دەیهێنم بۆ دەرەجە سەت کاکە نایەت لەسەر خۆ لەسەر خۆ هێدی هێدی وردە وردە یعنی بەس وەعدی ئەوەت پێ بدە لەمە دوا سەرپۆشێ بکە الحمدللە ئنجا قسەی خۆشی بۆ بکە ئنجا نەسیحەتی تری کە وردە وردە ئەو جلی پیاوانیش کە لەبەریەتی دایدەنێت و جلی ئافرەتان لەبەرکە ان شاء اللە با مەکسیەک لەبەرکە بەس پانتۆڵەکەی لادا کە تەشەبوی کردوە بە پیاوان ئاخر چۆن دەبێ قەینە مەرحەلە مەرحەلە خوشکی من وردە وردە نەسیحەتی دەکەی کە ئەمەش ئەمە بۆ ماڵەوەیە بۆ دەرەوە نیە بۆ پیاوی بێگانە نەبێ کەواتە یسروا ولا تعسروا یانی ئاسانکاری بکەن نەک قورسکاری ئەمە بانگخواز دەبێ بەم شێوازە دەعوە بکا ان شاء اللە حەدیثی شانزە با باس کەین. سبب الخلل، عن عبد اللە بن عمرو او عمر رضی اللە عنهما قال سمعت رسول اللە صلی اللە علیە وسلم قال انما الناس کالابل المئة لا تکاد تجد فیها راحلە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی خەڵکی وەکو سەت وشتر وایە لا تکاد تجد فیها راحلە یان چیت دەست ناکەوێ یانی خەریکە تۆ ڕاحیلەیەکت دەست نەکەوێ سەت حوشترە بەڵام لەو سەت حوشترە یەکێکیان بە کەڵک ئەوە نەیە بە کەڵک سواری و بار نەیەت. ئا یەعنی چی؟ یەکەمیان هەموو کەسێک بە کەڵک دەعوە نایەت و هەموو کەسێکیش بە کەڵک تەڵەبی عیلم نابێ بێتە تاڵب عیلم بۆیە دەیبینی لە ناو خێزانەکەی تۆدا چەند کەسی ئەندامەکانی خێزانەکەی تۆ ئاوا حەزیان لە عیلمە وەڵا بەس خۆمم دەڵێی بەس خۆمم ئینجا لە ناو عەشیرەتەکەتاندا چەند خێزان وەکو تۆ کەسێکی تێدایە کە تاڵب علم بێ؟ وەڵا یەک خێزانی تر یا هەر نییە. الناس کالابل المئە لا تکاد تجد فیها راحلە بۆیە هەندێک مەرتەبەی بەرز هەیە بە هەموو کەس هەڵناگیرێ براکەم بۆیە ئیلزامی هەموو کەس مەکە وەکو تۆ بێت نا سددوا وقاربوا هەوڵدە کە ما لا یدرک کله لا یترک جله کە سەد لە سەتیش نەتوانێت ئەوە کەمێکی بتوانێ بۆیە ئێمە مادام تەبیعەتی خەڵک وایە هەوڵی چی بدەین هەوڵی زۆرکردنی ئەو دانەیە بدەین کە یصلح للچی لا تکاد تجد فیها راحلە کە ئەو راحلەیەمان زۆر بێت یەعنی چی؟ مەقسەد لەم حەدیثە چیە؟ هەوڵ دەین تەڵەبەی علم زۆر بێ هەوڵ دەین دوعات زۆر بێ چونکە کە واقعی خەڵک ئاوایە لە 100 دانە دانەیەکی ئەگەر بشێت بیان دۆزیتەوە بهێنە وەرە براکەم تۆ خێرێکی زۆرت تێدایە وەرە شان بدە ژێر ئەو ئەرکە ئەو بارەی کە باری یعنی ئەرکی پێغەمبەران بوو عەلەیهم الصلاة والسلام شەڕەفێکی گەورەیە کە تۆ خەڵک بۆ لای خوا بانگ کەی زۆر گەورەیە زۆر یعنی خەڵک هەر یەکەی دیعایە و ڕیکلام دەکا بۆ تەماتەکەی خۆی، بۆ قوماشەکەی خۆی، بۆ سەعاتەکەی خۆی، بۆ مۆبایلەکەی خۆی، بۆ حیزبەکەی خۆی، بۆ نازانم چی خۆی، تۆ بە عەکسەوە، تۆ ڕیکلام دەکەی خەڵک بانگ دەکەی بۆ لای رب العالمین. دەزانین تۆ چەند مەزنیت، دەزانین لای خوا چەند خۆشەویستی، دەزانین چ بە ئەرکێکی پیرۆز هەڵدەستی. بۆیە ئاوا براکەم ئەوانەی کە دەزانن یصلحون بیاندۆزنەوە. بەڵام بە ئەخلاقی جوان، بە نەرمی، بە ئاسانکاری، بە مژدەدەری بیدۆزیتەوە، وەرە براکەم تۆ خێرت تێدایە ان شاء اللە، بۆی لەمەو دوا تۆ هەڵگری ئەو پەیامە بی خەڵک بانگ کەی بۆ دینی خوا. هەر کەسێک کە زانیت ئەمەلی خێری لێ دەکەی کە ببێتە هەڵگری ئەو پەیامە، خزمەتکردنی ئەم دینە، ئەوە کەمتەرخەمی لێ مەکە و لێی مەوەستە ان شاء اللە. حەدیثی 17 بانگ چەندی ماوە؟ سێ دەقە. حەدیثی 17 علاج الخلل عن تميم الداري قال قال رسول الله صلى الله عليه وسلم الدين النصيحة الدين النصيحة الدين النصيحة. سێ جار فەرمووی دین ئامۆژگاریە. چ کەلیمەیەکی موبارەک. نەسیحەت چیە براکەم؟ یەعنی ئامۆژگاریەکی دڵسۆزانە، یەعنی ارادە الخیر للمنصوح، تۆ خێرت بۆی دەوێت. الدین النصیحە. کەلیمەی نەسیحە چیە برام؟ نصح یەعنی چی؟ نصح یەعنی لە ئیخلاصەوە هاتووە، تۆ زۆر دڵسۆز و ڕاستیت لەگەڵ ئەو کەسەی ئامۆژگاری دەکەیت، دڵسۆزیت، خێرت بۆی دەوێت نەک شەڕ. ئەوە ئەوە نەسیحەتە باش قلنا لمن یا رسول اللە قال لله ولکتابه ولرسوله باشە نەسیحەت بۆ خوا چی یعنی ئامۆژگاری خوا بکەین نا وتمان چی ئیخلاص نصح لە ئیخلاصاتە یعنی دڵسۆزیت و ئیخلاصی تەواوت هەیە بۆ خوا ئەوە النصح لله ولکتابه یعنی تەواو دڵسۆزیت هەیە و ڕاستیت لەگەڵ چی لەگەڵ کتابەکەی خوا ولرسوله بەهەمان شێوە دڵسۆزی و ڕاستی بەرامبەر پێغەمبەرەکەی خوا علیە الصلوە والسلام. ولائمە المسلمین دیسان دڵسۆزی و ڕاستی لەگەڵ ئەئیمەی موسڵمانان بۆیە ئامۆژگاری خێریشیان دەکەیت بۆیە ئەوەی خێرە ئەوەی پێ دەڵێیت. کەواتە تێبگەین نصح لله یعنی چی و نصح لأئمة المسلمین یعنی چی و عامتهم. ئەی نصح بۆ عامەی موسڵمانان چیە؟ دیسان تۆ موخلصیت و پاکیت و ڕاستیت لەگەڵ عامەی موسڵمانان و خێرت بۆیان دەوێ خێرت بۆیان دەوێ. ئێستا لێرە تێدەگەین نوسح شتێکە دەمشڕی و جنێودان شتێکی ترە تەکفیر و تەضلیل و تەبدیع شتێکی ترە برای من بغەیری حەق کە تۆ نوسح لی عامە المسلمین جا عامەی موسڵمانان توشی کوفر ببێت توشی بیدعە بوبێ توشی فیسق و فجور بوبێ نوسح بۆی چیە وتمان جارێ پێش هەموو شتێک ئیخلاصی و دڵسۆزیەکەیە وەرە کاکە بەخوا من دڵسۆزتم برای من دڵسۆزتم واز لەم بیدعەیە بێنە واز لەم خورافەتە بێنە واز لە قەبر پەرستی بێنە کاکە دڵسۆز یەعنی با عامە بۆی دەرکەوێ کە تۆ فعلا ڕاستی لەگەڵی بە پەرۆشی بۆی. ئەی ئیشی موسڵمان چیە؟ کەسێ کەوتە چاڵێکەوە دەستی دەرکا دەری بێنێ. کاکە لێ نابینی کەوتۆتە چاڵەوە ئێ با دەبینم وەکو تۆ دەبینم لە چاڵێکدایە کارێکی باش نیە لەوێدایە بەس ئیشی من و تۆ چیە؟ ئەوە نیە دەری کەین ئیشمان ئەوەیە دەری کەین برای من. کەواتە نوسح بۆ عامەی موسڵمانان عامە تێبگەن عامە. بە خورافییانەوە، بە موبتەدعیانەوە، بە فاسق و فاجریانەوە، بە دڵسۆزییەوە دەستیان بگرە و دەریان کە. وە ئائیمەی موسلمینیش ئیشی من و تۆ چیە برام؟ ئیشی من و تۆ نوسح کردنە. کەواتە فرق بین المناصحة والمنازعة. ئەهلی سوننە چی؟ یناصحون. ئەی ئەهلی بیدەع ینازعون. تۆ ئامۆژگاری دەکەی ئەئیمەی موسلمین. ئەی ئەهلی بیدەع چ دەکا؟ منازعەی دەکا، نحن نناصح ولا ننازع، والحمد لله وصلی اللە وسلم علی رسول اللە وبارک اللە فیکم.